منداڵەکان بیری منیان کردبێت. خۆ من دەمێکیشە نەمبینیون. چەند ڕۆژە بێ؟ 578 زۆر زۆرەکە. کاک بنار کەی ئەڕۆینە بەرنامەوە پێم بڵێ با پرسیار لە مناڵەکان کەم. بەڕاستە؟ سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن؟ تخوا بیرتانە کردم؟ بەخوا من زۆر زۆر بیرمە کردن زۆر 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 زۆر. ئەها سێرکەن چەنێک کەمەوە نیە ئێستا ئەی ئاواهی زۆر زۆرم بیرە کردم بەڕاستی بە هیوام کە زۆر باش بوو بن و ئێستش ئەو ئازیزانی کە سێرمانەکەن و بینەرمانن دڵخۆش بن و لەش ساغ بن. سڵاوتان لێبێ ئەمڕۆ پێنجشەممەیە و کاژمێر پێنجە بۆیە گەڕاومەتەوە بۆ لاتان لە بەرنامەی ژیری و دیاری هەر وەک وەزانن هەموو پێنجشەممەیە کاتژمێر 5 لەگەڵتانم بەڕاستە پێنجشەممەیە پانزەی پێنجە 2025 سەعات پێنجە بەرنامەی ژیری و دیاری لە پێنج بڕگە پێکهاتووە، منیش پێنج جار دڵخۆشم و پێنج گۆرانیتان بۆ ئەڵێم، سەرەتاش پێنج هاوڕێمان وەرەگرین و ژمارە پێنجێکیش لەم لاوەیە و پێنج جاریش خۆشمەوێن. چیتر با ژمارەکانیشتان بۆ بخوێنمەوە بزانم پێنجی تیایە. ژمارەکانمان بۆ ئەوەی کە بتوانن پەیوەندیمان پێوە بکەن لە هەر شار و شارۆچکەیەک بن 0770 460 99 99 یاخود 0751 849 03 13. ئازیزانی من زۆر سپاسی سپۆنسەری بەرنامەکەمانەکەین ئەویش تۆیزان تۆیزە کە ئەتوانن سەردانی دوکانە جوانەکەیان کەن ئەویش لە شەقامی بازنەی مەلیک مەحمود کۆتایی توی مەلیکەکات بڕۆن شتی زۆر جوانی هەیە و یاخود دەتوان پەیوەندیمان پێوە بکەن بۆ ژمارانی کە ئیستا خوێنمەوە بۆتان بۆ ئەوەی کە من پرسیارتان لێکەم و دواتر دیاریتان پێشکەش کەم. ئەتوانم گۆرانیەکتان بۆ بڵێم؟ ئامادە نیم. گاڵتاکەم ئامادەم. ئامادە نیم. ئامادەم. بیڵێم؟ با بیڵێم تخوا. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ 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 وار نەدەرێ جۆ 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 تا بوو. خوا خۆش نەبوو؟ ئەوە ئەها بە مناڵی یاریەکمانە کرد جۆجۆ ئیتر ئەو گۆرانیە باسی ئەوەکە جۆ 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 جا لە یوتیوبەکەشمانەیە گۆرانەکە قشقەڵە ئەیڵێ لەگەڵ پرۆفیسۆر ژیکۆ. ئەتوانن سەیری کەن یوتوبەکەمان ناوی کوردسات کیدسە. بەڵێ ئێستش کاتی ئەوەیە کە هاوڕێ جوانەکانم وەربگرم لەبەرەوەی کە وەکو باسم کرد زۆر زۆر بیرمەکردن یەکەم هاوڕێمان ناوی لێهات لێهات جۆ جۆ لێهات جۆ لێهات چۆنی؟ ئەو لێهات گۆرانیمان بۆڵێ لێهات چۆنی؟ من باشم تۆ چۆنی؟ منیش زۆر باشم لێهات تۆزێک دەنگت بەرزەکەی؟ زۆر باشە لێهات لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ پێنج ساڵی؟ هاوڕێیان لێهات پێنج ساڵە کاژمێر پێنج کە پێنجشەممەشە پەیوەندی پێوە کردوین لە پانزەی 2025 جا و پێنجێکی کەشم لە پشتەوەیە. ئیتر لێهاتیش پێنج ساڵە. ئەمڕۆ هەموو شتەکانمان پێنج ئەزانن هاوڕێیان. پێنج پەنجە شمێ. پێنج جاری چەرخەکان خلەرین. ئاه منیش پێنج جار خۆشمەوێی. پێنج جار زۆر زۆرەکە با بزانیت. ئاه زۆر زۆر سوپاس دەکەم. تخوا هاوڕێیان زۆر جوان وانە؟ زۆر سوپاس زۆر سوپاس دڵیشم پڕە بێ. زۆر باشە لێهات پێت وتین لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی لێهات لە سلێمانیەوە لەگەڵمانە چەند جوانە زۆر باشە بە هیوام کە براوە بی سەرەتا با بزانین چەرخەکە چیمان بۆ هەڵەبژێرێ بۆی پێکەوە یاری بکەین ئامادەی؟ بڵێ. پێکەوە بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. هەر بژیت. باراران دان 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 داراران. بە دڵی خۆت بە دڵی خۆت لێهات بە دڵی خۆت بیرکاری بە دڵی خۆی بیرکاری هەڵبژارد کەواتە ڕۆینە لای شاشەکەمان زۆر باشە تارارارا پێکەوە ئەڵێن یەک دوو سێ بۆ ئەوەی کە ژمارەیەک بێتە سەر شاشە و پێکەوە لەگەڵ لێهاتە بزانین چەنەکات. یەک دوو سێ. یەک دوو سێ. ژمارەیەکمان بەنێ حەوت کۆی هەشت کۆکردنەوەمانێ ئەگەر ژمارە حەوت چەند؟ با بێتە سەر شاشەکە ژمارە هەشت کۆی کەیتەوە لەگەڵ ژمارە حەوت چەند؟ 15. بابزانین ڕاستە. ڕاستە هەر بژیت. زۆر زۆر سوپاس کە لەگەڵمانا بووی و یەکەم هاوڕێمان بووی ئەم پێنجشەممەیە. خوات لەگەڵ هاوڕێ جوانەکەم. منیش زۆر خۆشمەوێیت. ئاگاداری خۆت بە. چەند جوان بۆ هاوڕێم منیش زۆر زۆر زیاتر خۆشمەی لێهات خۆشمەی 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 ڕاستەکەی دەجار وتم سارامان لەگەڵە جۆ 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 ساناش جۆ سانا سانامان لەگەڵە سانا چۆنی سانا پێم بڵێ چۆنی سانا سانا ناڵێ چۆنی سانامان لەگەڵە وایە؟ چاوەڕێکەین بزانین. دادە گیان چۆنی؟ چۆنی سانا گیان باشی؟ باشم زۆر سوپاس تۆ چۆنی؟ یاخوا باش بی منیش باشم لە کوێ لەگەڵمانای؟ لە شاری کەرکوک. لە شاری کەرکوکەوە سانامان لەگەڵە چەپڵێک. زۆر خۆشحاڵم دادکەوان. منیش منیش زۆر زۆر خۆشحاڵم سانا. زۆر سوپاس. پێم بڵێ خێزانەکەو چۆنن؟ زۆر باشن تۆ چۆنی؟ باشن؟ بەڵێ. زۆر باشە دڵخۆشم کە باشن بە هیوام کە هەمیشە باش بن ئەنجە سانا چەند ساڵی؟ من نۆ ساڵم. دەنگی سانا ئەتوانن بکەنە گوێچکەم هاوڕێیان؟ نۆ ساڵم. نۆ ساڵی؟ بەڵێ. تەمەن درێژ بی یاخوا. زۆر سوپاس. باشە ژمارە. لەو تەمەن تۆیا دادە. بە قوربانە بم. ژمارە پێنج ئەگەر کۆی کەیتەوە لەگەڵ ژمارە چەند ئەکاتە نۆ؟ چوار. لەگەڵ چوارە؟ چەند زیرەکی باشە با پرسیارێکی تری لەکەم ڕەنگی پەمەیی چۆن دروستە بێت ئەبێ ڕەنگی سوور لەگەڵ چییە تێکەڵ بکەین؟ سپی؟ بەڵێ. هەر بژیت. زۆر سوپاس. باشە با پرسیارێکی تریشی لێکەم ئەم هاوڕێم زۆر زیرەکە. ئەمڕۆ چەند شەمەیە؟ ئەمڕۆ پێنجشەممەیە. ئەمڕۆ پێنجشەممەیە؟ بەڵێ. باشە بەرنامەی ژیری و دیاری کاتژمێر چەنە؟ کاتژمێر پێنج. کاتژمێر پێنج هەر بژیت. با بڕۆینە لای چەرخەکەمان با بزانین سەنا کە لە کەرکووکەوە لەگەڵمانایە چی بۆ دیاری ئەکرێ لەلایەن تۆم و جێریەوە. با بڕۆین یەک دوو سێ. پام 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 پاراران دان تاران تان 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 تاران تان. دووبارەی کەینەوە سەنا یان خۆت هەڵبژاردنەکەی لە بەینی دۆزینەوەی بووکەڵەکان و پرسیاری گشتی؟ با دووبارە کەینەوە. با دووبارەی کەینەوە. دووبارە پێم بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. چەند خێرا بوو. دووبارە مامۆ دەرنەچێتەوە. تەرەرەن. جیاوازی وێنەکان. ئەڕۆینە لای شاشەکەمان بە دڵتە سەنا؟ بەڵێ. بەڵێ پێنج جیاوازیم ئەزانم دووبارە ژمارە پێنجە ئەبێ پێنج جیاوازیم بۆ بدۆزێتەوە سەنا. باش. پێنج دووبارە دەست پێ بکەین؟ بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ چوار پێنج تخوا تا پێنج بڵێ. یەک دوو سێ چوار. پێنج کە جوانە چەند دڵخۆشە زۆر باشە وێنەکەمان بۆ گەورە بکەن زۆر سپاس پێنج جیاوازیم پێ بڵێ. جیاوازی کۆترەکە خولێکی ڕووی لەم لایە ئەوەی تری ڕووی لەم لایە. ئافەرین یەک. خۆرەکە ئێ هەورەکە کە دانەیەک لەو لایە خۆرەکەی دوو هەورەیە لەم لا دوو هەور هەیە لەو لا سێ هەور هەیە. ئەر بژیت ئەوە دوو. و بێجگە لەوە لای ژوژگەکەوە خاکەناسێکی لای ئەو خاکەناسە لە لای ژوژگەکەی تر نییە. سێ. ئێم گوڵێک گوڵەکە دانەیەکی هەیە دانەیەکی نییە. چوار. ئێم. لەگەڵ. بڵێم چەپڵە؟ یەک جیاوازی کەمان پێ بڵێ. یەک جیاوازی تر یەک جیاوازی تر یەک جیاوازی تر. خاکەناسەکە خاکەناسەکە خۆڵی پێوەیە ئەوەی تر ئەوەی تر خۆڵەکە هەڵی نەکەندووە. ڕاست دەکەیت پێنج. هەر بژیت هاوڕێ جوانەکەم براوە بوویت. زۆر سوپاس. خوات لەگەڵ ئاگاداری خۆت بە خواحافیز. زۆرم حەز لە چەپڵەکە کرەتوان بڵێم دووبارە چەپڵە. زۆر باشە ئێستش کاتی ئەوەیە کە من گۆرانیکی خۆشتان بۆ بڵێم وایە؟ زۆر سپاستان ئەکەم پێم بڵێن یەک دووسێ یەک گۆرانیتان بۆڵێم ئەوە نەخۆشە ئەوە نەخۆشە نەبێتەوە. جوانی لە وێنەکەما ئەمەی کە کێشامەوە وەرە دەر لە وێنەکەم تۆزێک وەرە لامەوە ئەزانم کە لاسمان چاکتر خۆت ئەنوێنی جار جار لەبەر خۆرە فڕی و تیشکەکەی ئەشکێنی تاراران تاران تان. دەمویستیشەوە بۆم وتم. زۆر باشە ئینجا با بزانین کێمان لەگەڵە ئەبێ گۆرانیمان بۆ بڵێت شەنێمان لەگەڵایە شانێ. چۆنی شەنێ گیان؟ باشی؟ من زۆر زۆر باشم شەنێ تۆ چۆنی؟ وەڵا باشم سوپاس. یاخوا باش بی دڵخۆشم کە باشی خێزانەکەو چۆنن؟ وەڵا ئەوانیش باشن ئەی تۆ چۆنی؟ یاخوا باش بن وەڵا منیش باشم ستافیش هەموو لایەک باشن. یاخوا هەر باش بن. زۆر سوپاس. شەنێ چۆن بوو پەیوەندیت پێوە کردین؟ چۆن بوو بڕیار یا پەیوەندیمان پێ خەریکم. یەکەم جارتە پەیوەندیمان پێوەکەی یان هاوڕێی بەرنامەی؟ یەکەم جارمەوە. یەکەم جارێتی شەنێ هەموو پێنجشەممەیەک هەوڵە بەڵام لە کۆتایی لەگەڵمانە ئەم پێنجشەمێ زۆر خۆشحاڵین شەنێ ئەی لە کێوە لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە زۆر باشە شەنێ شەنێ هەوڵ بە براوە بی. حەزدەکرد قسەم لەگەڵ کەیت ئا چەند جوانە دەی با من و شەنێ قسەکەین شەنێ پێم بڵێ لە پۆلی چەنی دوو هەر بژیت لە قوتابخانە باشی بەڵێ. حەزت لە قوتابخانەیە؟ ئەرەڵا. هەر بژیت. تۆ یاری خۆشە زانی؟ یاری جۆجۆ زانی؟ یاری جۆ یاری جۆجۆ یاری چاوشارکێ یاری چاوشارکێ زانی؟ بەڵێ. مادەم حەزتەکرد قسەم لەگەڵ کەی یاریەکە کەین پێکەوە. یاری چاوشارکێ بکەین یان یاری ڕەنگەکان بکەین؟ یان یاری ژمارەکان بکەین کامیان؟ یاریەکان چۆنن؟ یاری چاوشارکێ من خۆمە شارمەوە تۆ بێ بزانی کە من لە کوێم. یاری ڕەنگەکان تۆ پێنج ڕەنگ یان زیاترم پێڵی من ئەبێ دەست بم لە ڕەنگەکان. یاری ژمارەکان با خۆم دروستی کەم چی بوو یاری ژمارەکان من بۆ نمونە پێتەڵم یەک کۆ یەک چەنەکە تۆ ئەبێ بڵێ چوار بەڕاست ئەوە شەبێ ڕاستەکە ئەشتوانن ژمارەکان بیکەن بۆی تۆ ژمارێکم پێ بڵێ من دەستی لێ بەماکە سەختە و یاری من حەزم لە یاری ڕەنگەکانە یاری ڕەنگەکان کەین من و ئەم هاوڕێ جوانەم پێکەوە یاری ڕەنگەکانەکەین بینەرمان بن ڕەنگم پێ بڵێ ئەبێ ئەو ڕەنگم پێ بڵێ بەڵێ مۆر بەڵێ. ئەتوانم دەست بەم لە عەرزەکە؟ عەرزەکەشمان مۆرە. ڕەنی تر. ڕەساسی. ڕەساسی. ئەوە دۆڕە. زۆر سوپاس. فێڵمان کرد. ڕەنگی چیتر؟ ڕەنگی چیتر؟ ڕەنگی چیتر؟ پەمەیی. پەمەیی؟ بەڵێ. گوێچکەی تۆم. ڕەنگی. ژمارە چوارەکەش ڕاستە کاکا گێمن زۆر سپاستانەکەم. هەر بژین یەک چەپڵی بەهێز بۆ من و ئەم هاوڕێیە. من ستافی مناڵانم لە پشت بێ دایمە نەیبەمەوە زۆر سپاستانەکەم. زۆر باشە بە هیوام کە براوەش بی بۆی کە سەردانی کەناڵە جوانەکەی کورساتکەی لە دەباشان بۆی کە دیارەکە دووەر بگریت و منیش ببینی زۆر باشە. سەرەتا با پێکەوە بڵێین یەک دوو سێ بۆی کە چەرخەکەمان بزانین چیمان بۆ دەرەچێنێ. یەک دوو سێ تان ئا خۆ ئەمەشم پەمەیە بیرم چوو بۆ تاراران تان تاراران تان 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 تاراران جیاوازی وێنەکان بەدڵتە؟ بەڵێ. بەڵێ دڵنیام کاک بناریش بەدڵێتی. با بڕۆینە لای جیاوازی وێنەکانمان. پێکەوە ئەڵێن یەک دوو سێ دووبارە. یەک دوو سێ. دەست خۆش بۆمان گەورە بکەن. زۆر سپاس. واو زۆر جوانن. من وێنەکە بینم ئێستا وێنەکەش لە لای تۆ دەرەکەوێ پێنج جیاوازیشم پێ بڵێ. کرمەکە من بیڵێم کاک منار ئەبێت قەیناکە دەی کرمەکە. قاچی کولەکە. قاچی کرمەکە. کولەکە. هەر بژی کرمەکە ئاخر چیەتی ئەبێ تۆش بیڵێی چیەتی. کولەکە قاچی کولەکە یەک. قاچی کولەکە. ئاخر ئەی خاڵخاڵۆکەکەی نەبوو. ئەوە بیکەین بە دوو یان بیکەین بە یەک هەر دوو باشە. خاڵ خاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە ئەوەمان وت مژدە و هەواڵم پێیە دە بڵێ دەمی کرمەکە دەموچاوی کرمەکە دەستخەتەکەی پێوە نییە. کامە؟ چی پێوەیە؟ ئەها وابزانم ئەوە قالۆنجەیە پشتی لێرە خەت خەتە لەملا سادەیە ئەوە سێ. دەم و چاوی کرمەکە چوار. چی؟ ئەوەی پێنجەم چی بوو؟ قاچی ئەوەی لای کرمەکە عەکسە کرمە لیقەکە. ئەها ئەوە پێنج. بیرم کەوتەوە هێلکە شەیتانۆکە وانە؟ زۆر باشە هاوڕێ جوانەکەم خوات لەگەڵ زۆر دڵخۆش بووم کە براوە بووی ئەو خۆ براوە بوو یەک چەپڵێکەی بۆ لێبەن. زۆر سپاس یەکەم زۆر باشە ئازیزانی من لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوان پەیوەندیمان پێ بکەن بەو ژمارانەی کەیسە کاک بنار بۆمان دانێ لە خوارەوە. دووبارە زۆر سوپاس بۆ سپۆنسەری بەرنامەکەمان Toys and Toys کە دیاری جوانی بۆ هاوڕێکانم ئامادە کردووە Toys and Toys و page یشیان هەیە ئەتوانن سەردانی page ەکەیان کەن بزانن چیتان بەدڵە بێ داوای کەن باشە ئینجا با بزانم کێمان لەگەڵە کێ بڵندمان لەگەڵە؟ بڵند چۆنی بڵند ئەو تۆ لە کوێی دەمێکە پەیوەندیت پێوە نەکردووی من بیری تۆم کردبوو لە ڕانیەوە لەگەڵ مانای بڵند زۆر خۆشحاڵم دەمێکە دیار نیە دەزانی من زۆر زیاتر بیری تۆم کردووە تۆ چەنێک؟ من زیاتر. ئاخر تۆ ژمارەیەکم پێ بڵێ تۆ چەنێک؟ بەقەدەر هەموو دنیا. بەقەدەر هەموو دنیا ئەوەڵا زۆرە ئەی باشە من بڵێم چەند؟ هاوڕێیان یارمەتیم بن بەقەدەر دوو دنیا. بڵند زۆر خۆشحاڵم کە لەگەڵ مانای ئەمڕۆ بڵند لە ڕانیەوە پەیوەندیمان پێواکە هاوڕێی بەرنامەمانە جا ئەمڕۆش لەگەڵ مانایە بە هیوام کە براوە بێ دووبارە بۆی کە دیارێکی جوانی بۆ بنێرین بۆ ڕانیە زۆر باشە بڵند هیچمان پێشکەشەکەی قوربانە بم نازانم نازان بەداخەوە یاریەک بکەین بەیەکەوە؟ بەڵێ. من ئەمڕۆ وزەم زۆر پێیە ئنجا ئەبێ سەرفی کەم ئنجا ئەبێ یاری کەم بۆی ئەگەر مناڵەکان وزەیان زۆر پێ بوو وەکو من دایک و باوکانی خۆشەویست بیان بەنە دەرەوە با یاری بکەن با بگەڕێن با باز بن با ڕابکەن بۆی کە وزەکەیان سەرف بکەن دواتر کە ڕۆشتنە ماڵە بە باشی بخەون منیش کە ڕۆشتمە ماڵە بە باشی خەم زۆر باشە یاری جۆجۆکەین یاری چاوشارکێکەین ئامادەی؟ بەڵێ. باشە من خۆمە شارمەوە. باشە زیتەڵە لە ماڵ نییە بچم بۆ ماڵی زیتەڵە خۆم شارمەوە. زیتەڵە باشە من خۆمە شارمەوە. کاک من تۆ بۆستی لەویا. تا دەتەوە پێش نەهاتم بۆ بینت بەس لە ناو بەرنامەی دابوو. من خۆم هەشارمە. هاتم بۆ کۆناڵی کوردستان. بم دۆزەرەوە. بم دۆزەرەوە من لە کوێم؟ ئەتۆ لە لای دەستە ڕاستی. من لێرە نیم. دەی بگەڕێ زیاتر. ئەتۆ بووکەڵەکان. کوام؟ ئۆ گوڵە ئەوە من نیم. ئۆ گوڵێکە لە ناو ئەو باخەیە وەستاوە من نیم. ئەڵا ڕۆژهەڵات. من لە کوێم؟ ئەرێ نەیتوتم. لە ناو گوڵەکای. لە ناو گوڵەکەیان بەربژی چەپڵێکی بەێت. خواستەکەم باش نەبوو. زۆر باشە با بڕۆینەوە لای چەرخەکەمان و ئینجا با بزانین بڵند چی بۆ دەرەچێ. بڵند پرسیارێکیشت کرد ئەو کاتە ئەدی پرسیارەکە دووبارە کەرەوە با وەڵامت بەمەوە. جەژن هاتم بۆ سلێمانی. جەژن جەژن هاتی بۆ سلێمانی هاتی بۆ کورسات ئەی من تۆم بۆ نەبینی من تۆم بینی؟ لەنا ئەوەی دابووی لەناو بەرنامەی. ئۆی لەناو بەرنامەیا بووم نەمتوانیوە بێم بۆ لات بەداخەوە. جەژنێکی کەمان ماوە هەوڵبە ئەو کاتەش بێیت بەس پێش کاژمێر پێنج وەرە لەبەرەی کاژمێر پێنج ئێمە لە بەرنامەیا بین ڕێکەوتی ئیشەڵا پێم خۆشە بێ کە بتبینم بڵند گیان زۆر باشە پێم بڵێ یەک دوو سێ بۆی کە چەرخەکەمان بسوڕێنینەوە دوو سێ. دان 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 دەرەرەن. با بزانین بڵند چی دیاری بۆ پۆلەکانی جیاوازی وێنەکان. بەخوا لێرەشەوە بۆ ئەم جارە ئەوە چەرخەکە ئەزانێ بڵند حەزی لە جیاوازی وێنەکانە وایە بڵند؟ وایە؟ ڕاستە؟ کەواتە با بڕۆینە لای جیاوازی وێنەکانمان یەک دوو سێ تاراران ئەو پشیلانە بۆ پێکەنن ئەو پشیلە سپیە زۆر جوان پێکەن پشیلە سپیەکەم نەبینیوە چۆن پێکەنێ سریەکەم منیش پێکەنینم نیە ئێ دەی سەگەکە قولێکیان خوڵای لەسەر نیە قولێکیان خوڵای لەسەرە. یەک. دیاری یەکم پشیلەکە قولێکی لێنە. دەستی پشیلەکە. دەستی پشیلەکە. دیاریەکەشت وت ئەوەی بەردەم پشیلە سپێکە؟ بەڵێ. کەواتە ئەوە دوو چیتر؟ ئەوە سێ؟ ئەوە سێ؟ دەستی مانگایەکەی. چی؟ دەستی مانگایەکەی. لەسەر دارەکەیە خەریکە لە هەر بژی دەوە چوار کە جوانە چۆن دەزی لە پێیان خۆیەکیان کلکی پێوە لە خۆیەکیان کلکی پێ کلکەکەی ئا هەر بژیت زۆر ڕاستە وە پێ. بڵند گیان خوات لەگەڵ زۆر دڵخۆش بووم کە لەگەڵمانا بووی بڵند لە ڕانیە و پەیوەندی پێوە کردبووین خۆشحاڵ بووم بە هیوام کە ڕۆژێک بێت لە نزیکیشەوە بتبینم و تێر ماچی کەم زۆر باشە ئازیزانی من ئەتوان پەیوەندیمان پێ بکەن لە هەر شار و شارۆچکەیەک بن بە ژمارەکانی 070 460 9999 یاخود 051 849 03 13 هەوڵ بەن منیش لە دوای ناوبڕێک ئەگەڕێمەوە بۆ لاتان. بەڵێ. پێنج جیاوازیم بۆ بدۆزەرەوە بەس ئەوێ بە پێکەنینەوە بۆم بدۆزیتەوە باشە؟ بۆ نمونە ئەڵێی ئەوەیان ئەوە. ئێ وەڵا جارێ سەری نا تەلەفزیۆنەکەمان دوا کەوتووە. تەلەفیزیۆنەکەتان چی؟ دوا کەوتووە جارێ بزانین. ئا جارێ سەرەتا بێ بڵێین یەک دوو سێ کەتان گیان با پێکەوە بڵێین یەک دوو سێ. ژیشکەکانمان هاتنە سەر شاشە پێنج جیاوازی لە نێوان ژیشکەکانا بدۆزەرەوە بەس بە پێکەنین. ئێ ئیسەی بینیت؟ نەوەڵا جارێ. چیکەتان؟ جارێ نایبینم. جارێ نایبینی ئێ ئیستا زۆر جوانن بەخوا. سێوەکەیان دانەیەکیان سێچوو پێوە نییە دانەیەکیان سێچوو پێوە لەم لاشەوە. ئەبێ بپێکەنین پێم بڵێ ئەوە یەک باشە. دەکا لەم ناوە سێوێکی لەسەرە لەم ناوە لەسەرا نییە. ئەوە دوو. ئا ئەم شتە نازانم ناوی چییە دوو شتی لەسەرە دوو سێو نازانم زوانیان دڕێکیان چینە. ئەوە سێ. دە ئەمەیان سێوی نییە. دە ئا ئەمەی تریان نازانم چی ئاژەڵێکە دووکی گەورەیە بەس ئەمەیان دووکی بچووکە. هەر بژیت چوار و یەک جیاوازی ترمان ماوە بە پێکەنین پێمان بڵێی بە دڵخۆشی. جیاوازی پێنجەممان چی بوو کەتان؟ یەک ئاژ ریشتێک لێ لە خۆرەکەوە لە خوارەوە ئەم سەرەی نییە. ئەم پێوەی نییە و پێ. هەر بژی کەتان خوات لەگەڵ. ئێستەش کاتی ئەوەیە کە هاوڕێکی ترمان وەربگرین بە ناوی بە ناوی مەڕوا بە ناوی مەڕوا یاک چاپلای بەهێز. با بانگێشتی کەین مەڕوا بۆ سەر ستەی ئا بەرنامەکەم وان نییە مەڕوا دادە سەوای. چۆنی مەڕوا گیان باشی؟ باشم زۆر سوپاس. قوربانە بم دڵخۆشم کە باشیت. لە کوێوە لەگەڵمانای؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە مەڕوا پەیوەندی پێوە کردووین ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵین. خانەوادەکە چۆنن؟ خۆشحاڵترم. بەخوا ئێمە زۆر زیاتر. سوپاس. ماڵەوەتان چۆنن؟ باشن. یاخوا باش بن. ئەی گۆرانیەکی خۆشە زانی مەڕوا؟ بەڵێ. گۆرانیە زانێ مەڕوا. ئێستا گۆرانیمان بۆ ئەڵێ فەرموو. یەک و دوو ڕابەردوو سێ و چوار کاغەز پێنج و شەش گوللەگەز حەفت و هەشت تومەگەز نەه و دە خوێندنگە. هەر بژیت. ئەی یانزە و دوانزەی تیا نەبوو؟ دادە تەوار پۆلی پێنجم. پۆلی پێنجی تەمەن درێژ بی یاخوا. لە قوتابخانەیا باشی؟ بەڵێ. حەزت لە چ وانەیەکە زۆر زۆر؟ وەرزش. وەرزش وانەیەکی زۆر خۆشە منیش زۆرم حەز لێ لە ڕاکردنا باشی؟ بەڵێ. کەواتە وەرە با پێشکەوتن کەین. ئا نابێت. کەواتە با من پێشکەوتن کەم. ئەی لەگەڵ کێ ئەوەش نابێت تەوار. تۆ کەی بۆ سلێمانی؟ ئەو کاتە پێشکەوتن. نازانم. نا بڵێ یەک دوو سێ بزانم تا چەندێک ئەگەمە لای کاک هێمن بۆم بژمێرە باش. دەی یەک دوو سێ بژمێرە. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. خێرا نەبووم تخوا؟ بە. زۆر باشە کاک شەپۆل بۆچی چەپڵە بۆ لێنیا من چەنێ خێرا بووم چەند باش بووم. زۆر باشە مەڕوا گیان ئەڕۆینە لای چەرخەکەمان بزانین کە چیت بۆ دیاریەکە چەرخەکە و پێکەوە. دوو سێ. هەر بژیت زۆر سپاس. جیاوازی وێنەکان بۆ دەرچووە. زۆرم حەز پێیەتی. زۆر حەز لێ بەخوا هەموو هاوڕێکانم زۆریان حەز لێیە. بە تایبەتی کاک بنار. بەڵێ. با بڕۆینە لای وێنەکەمان و پێکەوە ئەڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ کاک بنار وێنەیەک ئاه کە جوانە بۆمان گەورە بکە. ئەو بۆچی زمانی لێ دەرهێناوین؟ پێنج جیاوازیمان پێ بڵێ. باش با بێتە سەری. ئێستای بینی وێنەیەکی زۆر جوانە. مارەکە زمانی دەرکردووە. ئەوە بۆچی؟ یەک. ئەوە یەک. خۆشەڵێکەجە. خۆرەکە. خۆرەکەوە دوو. مانگاکەی جایەکە زمانی دەرکردووە. ئێ ئەومان نەوت؟ نا ئەوە مارەکە بوو. ئۆ مارەکەش زمانی دەرکردووە کە جوانن ئەوە سێ. ئەوە شێرەکە پێکەنێ. شێرەکەش پێکەنێ. بەڵێ. ئەوە چوار تۆ بڵێی بە چی پێ بکەنێت؟ نووس پڵنگەکە. تۆ بڵێی سێری بەرنامەی ژیری دیاری و کردبێ بۆی پێکەنێ؟ ئەوەی کۆتاییشمان پێنج جار بەجی ئەڵێم تۆ بڵێ مەڕوا سێری بەرنامەی ژیری و دیاری کردبێ بۆیە شێرەکە پێکەنێ؟ بەڵێ بە کەمی. کەواتە چەپڵەیەکی بەهێز بۆ شێرەکە و بۆ مەڕوا. مەڕوا گیان پیرۆز بێ براوە بووی دڵخۆش بووم کە لەگەڵمانا بووی ئاگاداری خۆت بە خوات لەگەڵ. خوات لەگەڵ. خوات لەگەڵ. باسی ئاگاداربوونم کرد بیرم کەوتەوە ئێستە کەش و هەوا خۆڵبارینە ئینجا پێویستە لەسەر هاوڕێیانم کە ئاگاداری خۆیان بن کەمامە بکەن و ئاو زۆر بخۆن بتوانن کە کەمترین کات بچنە دەرەوە بە تایبەتی ئەو کاتانەی کە خۆڵ زۆرە بارێت و دواتر کە گەڕانەوە ماڵەوە گەر لە دەرەوە بوون خۆیان بشۆن و کەمامەکانیشیان تەڕ بکەن خۆڵبارین بەخوا زۆر خراپە دواتر هەناسەیان توو نەبێ ئاگاداری خۆیان بن ئەی چۆن کێمان لەگەڵە هەستیمان لەگەڵە هەستی بابزانین چۆنە. دادە تەوار گیان چۆنی؟ چۆنی هەستی گیان من باشم. منیش زۆر باشم. یاخوا زۆر باش بی لە کوێوە لەگەڵمانای؟ لە ڕواندز. لە ڕواندزەوە هەستیمان لەگەڵە زۆر خۆشحاڵین یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ هاوڕێی بەرنامە. هاوڕێی بەرنامەی؟ بەڵێ. زۆر خۆشحاڵین چەند ساڵی؟ یانزە. یانزە؟ بەڵێ. سیانزە؟ سیانزە. تەمەن درێژ بی یاخوا. ئەی نزیکن لە کوێتان وت پێیان بڵێم؟ خەرەن؟ هاوڕێیانم ئەڵێم پێی بڵێ بزانە کە نزیکە لە خەرەن. نزیکیت؟ بەڵێ. بەڵێ نزیکە. باشە ستافە جوانەکەی مناڵان ئەڵێن خەڵاتێکی تریشت بۆ دەرچووە دیارێکی تریشت بۆ دەرچووە بەم نزیکانە هەردووکیت پێکەوە ئەگا بەدەست. خۆ ڕاستیش هێشتا براوە نەبووە بەس دڵنیام براوە بێ. باشە هاوڕێ جوانەکەم. براوە بیت چکا من وتم دوو خەڵات بڕۆینە لای چەرخەکەمان. کەواتە لەگەڵ هەستیە ڕێینە لای چەرخەکەمان و خەریب بوو بە قسەت کەم. پێکەوە ئەڵێن ئەی بۆچی شتێکی تر نەکەم بۆسە تۆ بڵێن یەک دووسێ بە ئەمە ئالێرەیە بێت بڵێن یەک دووسێ یەک دوو دوو سێ. گاڵتەکە. جیاوازی وێنەکانمان بۆ دەرچەوە چەند خۆشحاڵین. با بڕۆین. هیلاک بوومەوە نەهاتم ڕۆشتم. هەستی جیاوازی وێنەکانمان بۆ دەرچوو پێت خۆشە؟ ئەگەر پێش خۆش نییە دووبارەیەکەینەوە. با دووبارە کەینەوە. کاک بنارەڵە با دووبارە کەینەوە. کاک من کاک من زووممان کە پێم بڵێن یەک دوو تخوا با ئەمە لابم بۆستن. ئەوە لام برد پێم بڵێ یەک دوو یەک یەک دوو سێ. دووبارە پێم بڵێ پێم بڵێن یەک دوو سێ یەک دوو سێ. یەک دوو سێ. بابزانین بابزانین. جیاوازی وێنەکان ئەڕۆینە لای شاشەکەمان. ئەو جیاوازی وێنەیە ئەمڕۆ ئێمەی زۆر خۆشەوێ ئێمەش تۆمان زۆر خۆشەوێ جیاوازی وێنەکان ئەڕۆینە لای جیاوازی وێنەکان لە بەرەی کە پێی خۆشە دووبارە بڕۆینە لای جیاوازی وێنەکان ئێمەش بە گوێی جیاوازی وێنەکانەکەین جیاوازی وێنەکان یەک دوو سێ. هەستی پێنج یان زیاتر لە پێنج جیاوازیمان پێ بڵێ. ئای کە جوانە. وێنەکەمان زۆر جوانە پێنج جیاوازیمان پێ بڵێ. هەی لەوە ژیشکە وێنەی خۆی کێشاوە باشە بۆچی وێنەی منی نەکێشاوە ژیشکە باشە خۆرەکە لە وێنەکەی ترە لە وێنەکەی وەرە خۆرەکە. ببە بە هاوڕێم یەک. پەپوولەیەک لەسەر تابلۆکەیە بەڵام لەسەر تابلۆکەی تر نییە. ئادەی پەپوولە هات و نیشتەوە بۆنی گوڵەکەی کردەوە ئەوە دوو ئەوەشم کرد بە گۆرانی زایم سێمە زۆر. بەردێک لە دوای تابلۆکەیە لەسەر بەردێک لە ئەرزەکە. دوای تاب ئەوە سێ. هەر بژیت چیتر. ئەو دیزاینە لە لایەک هەیە لە لایەکی تر نییە ئەوەی ڕاستەکەی ئەوەی خوار پەپوولەکە هەر بژی دەوە چوار لە لای بەڵام لەولا نییە. هەر بژی دەوە پێنج. براوە بوویت پیرۆز بێت گیان. زۆر زۆرم خۆشەوێ. منیش زۆر زۆر زیاتر. بەخوا زۆرم خۆشەوێ. بەخوا من زۆر زۆر زیاتر بە ناوی خوا ئەوەنەم خۆشەوی ئەوەنەم خۆشەوی نەبێتەوە خۆزگە ئیسە لامە بووی بۆی تێر باوەشم کردیتە ئاگاداری خۆت بە باشە؟ باشە. ماچتەکەم. موا خوات لەگەڵ. کە جوان بوو. منیش هەموو هاوڕەکانم زۆر زۆر خۆشەوێ بەڕاستی بینەرەکانمانم زۆر زۆر خۆشەوێ دایک و باوکەکان خێزانە جوانەکان ئەوانەی کە سێرمانەکەن بەخوا هەمووتانم زۆر زۆر خۆشەوێت. بە هیوام کە هەمیشە باش بن هەمیشە لەش ساغ بن هەمیشە دڵ خۆش بن زۆر خۆشحاڵ بووم کە ئەم پێنجشەممەیە لەگەڵتانا بووم هەتا وەکو پێنجشەممەیەکی تر و بەرنامەیەکی تری ژیری و دیاری. من بە خواتان ئەسپێرم. خواتان لەگەڵ.